گامێشم هەیە زیاد لە هەموو شوێنەکانی تر. گامێشەکان تەبعەن وایە کە زیاتر حەز بە تەڕی ئەکەن و هەش ئاوێ شتێ ببینن تیا ئەخەون. منیش وڵاکانم دەرکرد بێخاتقەر ڕۆژی پێشووتر من دینیم ئەو شتە ڕژا بوو بەس بەوەم نەزانی کە ئەمە مادەیەکی سووتێنەرە و تێزابە و نەوتی ڕەشە. گامێشەکان ڕۆشتن بۆ ڕۆژ دوایتی کە هاتن و هەمیان گۆچ بوو بوو نانەتوانی بڕۆن. منیش بە مناڵەکانم وت بێن ئاو بێن بیشۆرین تەبان کاو ئاری ئاو کاری لێ ناکرد ئەم مادەی کە ئیکەن بە مەکینەی سارەوە پاکێکەن و نازانم ناوەکەی چییە ئەوەمان هێنا بۆ پاکمان کردنەوە تەنەر نا نەوەڵا تەنەری نازانم شتێکی کێیە ئەوەیە ئیتر دوایی پاکمان کردنەوە بەڵام بەداخەوە یەک بە دوای یەک هاچێ دانم مردار بۆوە ئێتر دوا بە دواش ئەوە من هاتم لە وەڵی تقریبا لە 21 ملیۆنەوە بۆ 30 ملیۆنە ڕوا من بە پێی زەرەری ئەوەی بە شۆفڵ خۆم دام پۆشیەوە.